لەبەر چاوی بەد، لە ترسی بەدکار، دڵ خۆ مەکەمە گۆڕی یادگار. بە گریانی وشک، بە ناڵەی بێدەنگ، دێنمە لەرزین تەختی کردگار. بێ هێزی ئەژنۆم، بینایی چاوم، ئارامی گیان، جەرگم هەناوم. یاخو بە جارێ چارەسەرم کە، یا لە نامەی ژین دەربێنە ناوم. ژیان بە لاتی و بێ دەسەڵاتی، هیچ درۆی نەبێ سەد مەرگە ساتی. مرۆ بە دیلی بژی خۆشەیان، بمرێ بۆ بەرزی خاک و وڵاتی. شیرین بەهارە بەهاری شادان، بێ بەهرەن لە ژین گەل نامورادان. جەژن و بەهار و سەیران و خۆشی، گشتی پیرۆزی گەردن ئازادان. شیرین ئەزانم کە تۆش زاماری، وەک من عەوداڵی خونچەی بەهاری. هیوای تۆ یەکە هیوای من هەزار، من بێزار نەبم تۆ بۆ بێزاری. مەژی بۆ مردن، بمرە بۆ ژیان، چۆن قازانجەکەی تا نەکەی زیان؟ لە زڕەی زنجیر دڵت نەلەرزێ، پێوەند بۆ لەشە نەوەک بۆ گیان. بێ دابنیشین جەبن هەناران، کۆڕێ ببەستین چون مەیگوساران. با ساتێ یادی لە ناوا نەبێ، مەرگی جوانان ناڵەی هەژاران. بێ دابنیشین جەبن داری بەی، نەختێ بنۆشین جە خۆشاوی مەی. ئینجا بزانە کامیان جوانن، بەی ڕەنگی گەردن مەی ڕەنگی گۆنەی. بێ با بۆت بکەم باسی جوانیم، ڕۆژانی بەرخیم شەوانی شوانیم. کۆرپەی ئازیز بووم شوانکارەی شادی، ژیام بە خۆشی هەتا توانیم. ژیام سەردەمێ بە کەیف و خۆشی، بە شادی کڕین بە خەم فرۆشی. تاکو پێم کرا ڕوومەتم مژی. تاکو توانیم شەرابم نۆشی. ئەوساکە چوومە ڕیزی دڵداران. پێی وتم سەردار هۆزی هەژاران. بێ دابنیشین جە پای دیواران. زنجیر لە گەردن چون گوناهکاران. بێ دابنیشین لە نێو ڕەزانا. خونچە بکێشین بە ڕووی خەزانا. من بە ماچ دزین تۆ بە دڵ دزین. هەزار پەڵ بدەین وە پشت زانا. بێ دابنیشین لە نێو گوڵشەنا. لە ژێر سێبەری دار و دەوەنا. لە ترسی دوژمن بە سۆزەی بەیان. گفتوگۆ بکەین لە تەک وەتەنا. بێ دابنیشین جەبن چناران. لە چاوی مەستی دیدە خوماران. بەری بەیان و سەر لە ئێواران. بادە بنۆشین بە یادی جاران. بێ دابنیشین دیدە پڕ ئەسرین. تۆ بگری بۆ خۆت منیش بۆ شیرین. وا بەهاریش هات کەژ و کۆ ڕەنگین. دڵێ عالەم شاد دڵ خۆمان خەمگین. بەهار هاتەوە وە سەیرانەوە. وە لێلێ و لۆلۆ وە حەیرانەوە. وە لەنجە و لاری نیگارانەوە. وە دەنگی خۆشی هوزارانەوە. بەهار هاتەوە خۆشی لە یاران. خۆشی لە گوڵشەن خۆشی لە داران. خۆشی لە کۆڕی بادە گوساران. خۆشی لە بولبول خۆشی لە خاران. خۆشی لە عالەم دوور لە دڵی من. شەونم بۆ خاران دوور لە گوڵی من. زنجیر پیرۆزی دڵ مردووان بێ با ئازاد بژی بیری سڵی من. شێوەی شیرینی کەژی خوێنینم شیرێکە لەسەر زامی برینم ئازاد کردن و بەرزی وڵاتم هیوای گیانمە و ئامانجی ژینم. بادەی مە دەبا فرمێسکی چەم بێ خۆراکی مە با هەر دەرد و خەم بێ دوایی لە خوێنی دوژمن تێرە خۆین هەرچی چۆنێ بێ هەرچەندە کەم بێ. بێ دا بنیشین دوور بین لە شادی بمرین بە مەردی و گەردن ئازادی بمرین لە رێگەی تۆڵە سەندنا نەک لە سەر جێگە بە نامورادی پرشنگی ژینم وە بیناتەوە کوورەی دەروونم وە گۆناتەوە هەستە بێرە لام خۆر وە پاتەوە دەرمانی دەردم ها وە لاتەوە. شیرین هەتا کەی دووری بچێژم فرمێسکی خوێنین تا کەی بڕێژم تا کەی لە گۆشەی دڵی زارمدا خونچەی جوانی و گەنجی بنێژم ئەوا تۆ ئەڕۆی بە خوام سپاردی پێم نەکرا خۆم بێم دڵم بۆ ناردی ڕێی ژیان سەختە پڕ ترس و لەرزە نابێ بترسی لە گەرمی و ساردی. دڵە شیرین ڕۆی بڕۆ لە شوێنی کە شیرین ڕۆیی تۆ بۆ بمێنی بەڵێن بێ ئیتر نەتناسم هەتا مژدەی ئازادی یارم بۆ دێنی چاوە وەک لێزمەی بارانی بەهار فرمێسکی خوێنت بۆ پیا دێتە خوار گریان کردەوەی بێ دەسەڵاتە بێ دەسەڵاتان ئەڕزێن لە ژێر بار.